لە ئێستادا هونەرمەند سەعدون کاکەیی بەرهەمێکی نوێ تۆمار دەکات، بێگومان سەعدون کاکە یەکێکە لە هونەرمەندە دیارەکان و خاوەنی چەندین بەرهەمی دیارە و لە ئێستادا سەرقاڵی تۆمارکردنیان بەرهەمهێنانی بەرهەمێکی نوێ. کاک سەعدون لە ڕێی تەلەفۆنەوە لەگەڵ من قساکە، سڵاوت لێبێ و ئەم کاتەت باش کاک سەعدون. سڵاو لە گەورەیتان، سپاس کاکە گیان، مەمنونم. زۆر سوپاس بە تۆ کاک سەعدون. بەرهەمە نوێیەکەت تۆمار کراوە یان لە چ قۆناغێکایە؟ وەڵاهی لە کۆتاییە، ئێستا final ە، خەریکە ئیش تیا کەین، بەس ماوە من تۆز ئیحساسی زۆرتری بەمێ، لەبەرەوە ئیشەکە زۆر فەزایەکی open ە، حەزەکا لە زیاتر لە دڵسۆزی شعرەکە و فەزای ئاوازەکە. سپاسی تەبعەن حەزەکەم لێرەوە سپاسی هەردوو هەستێک ئەو کەسانە بکەم کە ئیشیان تیا کرد، یەکێکیان بەڕێز شاعر کاک محەممەد پاکرێژ، لێرەوە چاوی ماچەکەم، ئاوازدانەکەمان کاک جەزای ساز بوو، اینجا تیپی مۆسیقای لۆر هەستا بەم ئیشە جوانە بە دابشکردنی مامۆستای پایەبەرز کاک نزار زێوەیی. زۆر باشە. تا دڵ حەزکە زۆر جوانە، ئەمەوێ زیاتر بچمە خەیاڵاتێ بتوانم وەکو ڕەسیدێک بمێنێ لە خەرمانی کوردی. فەرموو. زۆر باشە. بەرهەمەکە ڤیدیۆ کلیپی بۆ کەیت، سیناریۆی ئەبێ، پلانەکان؟ بەڵێ، 100% سیناریۆیەکی جوانی بۆ ئەکەم، ئیشێکی جوانی بۆم کردوون، کلیپەکەیشی ئینشاءڵڵا خوایەر بێ لەم هەفتەی داهاتوو دەستی پێ ئەکەین ئینشاءڵڵا. زۆر باشە. بەرهەمەکە بەنیازن کەی بڵاو بێتەوە؟ وەڵا ئینشاءڵڵا بۆ بڵێم تەواویەکەم بۆ ساڵ تازە. زۆر باشە. ئەمە لە چوارچێوەی ئەلبۆمێکە ئەم بەرهەمە یان بەرهەمێکی تاکە و لە ئێستا چوارچێوەی ئەلبومەکەیە؟ بەڕاستی کاتی خۆی بوو، چون ئەمڕۆ بازاڕی مۆسیقای ئەمڕۆ نازانم لە ئاستێکی خەفەتدایە، من ناتوانم ئیشی ڕتم بکەم و جێوی خەڵبەرکێ بدەم و گۆرانیکە زۆر زۆر بە مەحزونی و غەمەنگیزە و هەرچەند حەز ناکەم ینی خەڵک بەمە ئەو فەزای خەڵوەتیە، ئەمە ئیشەکە وەکو خۆم بزانم ئەمڕۆ بازاڕیەتی. بەڵێ. زۆر باشە. کەواتە کارەکانی تری ئەلبۆمەکە تەواو بوو یان ئەمە یەکێکە لە بەرهەمەکانی ناو ئەلبۆمەکەت؟ وەڵاهی ئەوەی لەبەرچاو بوو کانەکەی مامۆستا ئەحمەد شەماڵم کرد، یەکێک لە تراکەکان، تراکەکانی تر، تراکەکەی تریش ئەوەی بوو دگمەسۆ بوو، ئەوەشم کرد. ئینجا نۆرەی توانەوەکەیە مامۆستا محەممەد پاکش. بەڵێ، دەستەکانت خۆش بێ، زۆر سوپاس بۆ سەعدون کاکەی هونەرمەند، سوپاس دەکەم کە لە ڕێی تەلەفۆنەوە لەگەڵم بووی.